بازرگانەکانی نزیک لە پارت دە سەڵاتدارەکان بەکار هێنرا. دوای 16 ساڵ لە دەرچوونی یاساکەش دە سەڵاتداران ئامادەنین هەمواری بکەنەوە و دەیانەوێت زیاتر هەرێم بدۆشن. هەرچەندە لە کارنامەی کابینی نوێم داهاتووە کار بۆ داڕشتنەوە و هەموارکردنەوەی یاسایی وەبەرهێنان دەکەن کەچی سەرەڕای تەواوبوونی ماوەی یاسایی کابینەکە هەموارەکەیان نەناردووەتە پەرلەمان. لەژێر عەبای یاسای وەبەرهێناندا چۆن گەندەڵی کراوە؟ لە دوای گەندەڵی نەوت تاڵان و داگیرکردنی زەویە گرانبەهاکان بە ناوی وەبەرهێنانەوە بە سەرچاوەیەکی دیکەی دەوڵەمەندبوونی حیزبە دەسەڵاتدارەکان و کۆمپانیاکانیان و بازرگانە سیاسی هەڵتۆخیوەکان دادەنرێت. دیارترین گەندەڵەکانی بەشێك لە پرۆژەکانی نیشتەجێبوون ئەمانەن: خراپی کواڵیتی پرۆژەکان، دروستنەکردنی قوتابخانە، مزگەوت و باخچەی ساوایان لەنێو پرۆژەکان، گۆڕینی ڕەگەزی پرۆژەکان، بوونی پرۆژەی خەیاڵی و قۆڵبڕین و پارەوەرگرتن لە خەڵک، دروستکردنی ژمارەیەک پرۆژەی نیشتەجێبوون بەبێ بوونی مۆڵەت، فرۆشتنەوەی مۆڵەتی پرۆژەکانی وەبەرهێنان، دروستکردنی یەکەی نیشتەجێبوون لەسەر شوێنی ئاوەڕۆ و ڕێڕەوە سروشتیەکان، بەکارهێنانی بەشێك لە پرۆژەکانی وەبەرهێنان بۆ سپیکردنەوەی پارە. ئەمە جگەلەوەی لە دەرەوەی یاسایی وەبەرهێنان بەرپرسان و کەسانی دەست ڕۆیشتوو زەویە نایابەکانیان داگیر کردووە و فرۆشتوویانە. بەجۆرێك لە سلێمانی لە ماوەی چەند ساڵێکدا 65,000 پارچە زەوی بە نایاسایی فرۆشراون. کارگەیشتووەتە دروستبوونی مافیا لە بواری زەوی و زار. هەروەها سەرۆکی شارەوانی سلێمانی لە مانگی 8 ساڵی 2022دا ڕایگەیاند کۆمەڵێک پەیدا بوون بوونەتە مافیا بۆ زەویەکانی شارەوانی و سەرانە لە خەڵک وەردەگرن. لە شاری هەولێریش کەسانی سەر بە حیزب بە نرخی کەمتر لە 1 کیلۆ تەماتە مەتریەک زەویان بە 300 دینار پێدراوە، زەویەک کە بەهاکەی 3 ملیار دینار بووە بە 138,000 دینار بە بەڕێوەبەری کۆمپانیایەکی حیزبی دراوە. لە کاتێکدا بەدەیان فەرمانبەری شایستە کە فەرمانی وەرگرتنی زەویان هەیە لەو مافە بێبەش کراون. زەویە گرانبەهاکان بەکوێ دراون؟ بەپێی ئامارە نافەرمیەکان لە دوای ساڵی 2006ەوە کە یاسایی وەبەرهێنان دەرچووە نزیکەی 200,000 یەکەی نیشتەجێبوون دروست کراون. ئەم ژمارە زۆرەی یەکەکانی نیشتەجێبوون نەبوونەتە هۆی چارەسەرکردنی قەیرانی کرێنشینی، چونکە نرخی یەکەکانی نیشتەجێبوون بەرزە و هەژاران و کەمدەرامەتان توانای کڕینیان نییە. بەرزی بەهای یەکەکان وای کرد دەیان سەرمایەدار کە حیزب لە پشتیانەوەیە لەسەر حسابی هاوڵاتیان هەڵتۆقیون. بەجۆرێك هیچ پرۆژەیەکی وەبەرهێنان نییە بەرپرسێك تیایدا شەریک نەبێت. چەند بواری وەبەرهێنان هەیە بۆچی زۆرینەی پرۆژەکان لە بواری نیشتەجێبووندا کراون؟ یاسای وەبەرهێنان زیاتر لە 10 جۆر وەبەرهێنانی لە بوارە جیاوازەکاندا لەخۆ گرتووە، بەڵام لە 90 وەبەرهێنانەکان لە بواری پرۆژەکانی نیشتەجێبوون ئەنجام دراون، چونکە لە ماوەیەکی کەمدا قازانجێکی زۆر دەست دەکەوێت. بەپێی ماددەی دووەمی یاسای وەبەرهێنان حکمەکانی یاساکە ئەم کەرتانە لەخۆ دەگرێت. پیشەسازیە گۆڕاوەکان و کارەبا، کشتوکاڵ، ڕووەکی و ئاژەڵی، هۆتێل و پرۆژەکانی گەشتیاری، تەندروستی و ژینگە، توێژینەوەکانی زانستی و تەکنەلۆژی، گواستنەوە و گەیاندن، بانکەکان و کۆمپانیاکانی دڵنیاکاری، واتە تەئمین، پرۆژەکانی ژێرخانی ئابووری وەک بنیاتنان ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن، ڕێگاوبان و هێڵی شەمەندەفەر، فڕۆکەخانە، ئاودێری و بەنداوەکان، ناوچە ئازادەکان و بازاڕە بازرگانیە سەردەمیەکان، فێرکردن لە هەموو قۆناغەکاندا لە چوارچێوەی سیاسەتی فێرکاری هەرێمدا. بەخشین لە باج و ڕسوومات لە پرۆژەکانی نیشتەجێبووندا بۆ ماوەی چەند ساڵە؟ بە گوێرەی ماددەی 5 لە یاسای وەبەرهێنان پرۆژەکان لە هەموو باج و ڕەسمە ناگومرگیەکان بۆ ماوەی 10 ساڵ دەبەخشرێن. واتە ئەوانەی پرۆژەکانی نیشتەجێبوونیان ئەنجام داوە وێڕای ئەوەی زەویەکی گرانبەهایان بەخۆڕایی پێدەدرێت بۆ ماوەی 10 ساڵیش باج و ڕسوماتیان لێ وەرناگیرێت. ئەمە جگەلەوەی بەپێی ماددەی 6 یاساکە وەبەرهێن بۆی هەیە هەموو پێداویستیەکانی پرۆژەکە
لا آمیرو مکینو دزگاو کرستا هاوردب کاد او هاوردانش لهمو باجی خالکانی گومرگی سنوری هرم دبخشرین تدانی زوی گرام بهاکن با کمپانیا کن و پروژکانی کابینه نویم با پی مالپری حکمتی هرم لسرطای کابینه نویم تا منگی حوتی سال 2022 با بهای نزیکی 600 میلیون دلار پروژه خزمتگزاریان انجام داوا امش نگات نرخی تنها یک زویش که با کمپانیا یک دراوا اشاری هولیر تنیا نرخی زویه کی نایاب که با کمپانیا یک دراوا باکی زیاتر لیک میلیارد دلاره و تا همو او پروژه خزمتگزاریانی حکمت پیشکشی کردوا نگیشتو تا بهای یک زوی که دراوا تا کمپانیا یک 5000 پارچه زویکی سلیمانیش که به نایاسایی فروش راون بهاکان بزیاتر لیک میلیارد دلار دخملین رید.